یەخوا سفرەوخوانی هەموو لایەک پڕ لە خێر و بەرەکەت بێت، هەر کەسێک دەستی بە گرفانیا کرد گرفانی بەتاڵ نەبێت، ئیشەڵڵا. ڕەنگ ڕووزەردی لای ماڵ و مناڵی نەبێ. جا کاتێک باسی خوا نەکەین ئەها ئیتر لە خوا بەزیا بێت. لە کوردەواریا ئا ئەم فەرهەنگایە حەز ئەکەی سفرەی بەربانگ پڕی لە خواردنی جۆراوجۆر و ڕەنگاوڕەنگ بێت. شێف ڕەوشت بەیانیان لەگەڵ ئێمایە هەوڵەدات هەندێک خواردنی جیاوازمان بۆ دروست بکات، هەر ئەو خواردنە باوەکان نەبێت کە بەردەوام دروستی کەین تا زۆر جاریش ئەڵێ لە بەرچاومان کەوتووە ئا لەمانە نەبێ. هەر بۆیە ئەمڕۆ شێف ڕەوشتمان لەگەڵایە تۆستی ڕۆبیانمان بۆ دروست ئەکات. جا ڕۆبیان زۆر کەس ئەڵێ ئەڵێ بۆنێکی هەیە ها لەبەر بۆنەکەیەتی لانێ زۆر ئەتوانین بڵێین تۆ لە جیاتی سیرەکە ڕۆبیانەکە تێبینی ئەتوانین بڵێین خواردنێکی تایبەتە هەموو کەسە لانێ بەدڵی نەبێ بەڵام خۆشی دروستکەی لانێ حەزت لێ بێ تاقی لە دەستی شێفەکان و هەر یەکە و بە شێوازێکی تایبەت خۆی دروستەکە ئەمڕۆ بچینە لای شێف ڕەوشت سڵاو دایمە دووی تۆم ڕۆم توی بگرە بەیانی باش سڵاو لێ بێت. باشی ماندوو نەبی. تۆستی ڕۆبیانمان بۆ دروستەکەی؟ ئەمڕۆ تۆستی ڕۆبیانە بەڵێ. زەڵاتەی لەگەڵ نییە؟ نا. هەموو بەیانی ئەها بەس تۆستەکەیە. نەوەڵا بەس تۆستەکەیە. باشە. کاتی ئەوێت. ئەها کاتی زۆری ئەوێ. سەرەتا با بڵێین ڕۆبیانەکانمان ئاوایە ئەم نەوعە بەکارێنین. پاکە کردووە؟ هەر خۆی ئاوایە. خۆی ئامادە کراوە. پاکراوە. مینێکمان هەیە لێرە تەڵاشک. ئەو تەڵاشە ڕەشە. ئەو تەڵاشە دەرکرێت. ئەها بۆچی؟ ئەوە پیسە. ئەها. ناڵێم هەندێک شێف بە شێواز و شێوازی خۆی دروستیەکات وایە شێف هەندێک کەس هەیە لەوانەیە بتوانێت چەندین شتی وردەکاری هەبێ لەبەر خاتی ئەمەکەی خۆین ئەمە دەکات لەوانەیە هەندێک کەسی بڵێ بۆچی دەریکە بەڵام ئەمەیە. تۆزێک تیامێنێ بەشی یانی لە ڕۆبیان پاکردن بەس ئەمەیە کلکەکەی ئەمەشی لەکەینەوانێ باش کەواتە ئەمە بە ڕێنازەمە کام دەمارێکی ڕەش پیشانە درێ ئەمە گەر هەر خانمێک لە ماڵەوە ئەم ڕۆبیان و مانەی کڕی ئێستا لە مارکێتەکانە زۆرە ئەم تەڵاشە وەکو دەمارێکی باریکە لە ناو ڕۆبیانەکە شێف ئەڵێ باش نییە پاک نییە بە نوکی چەقۆکە دەری بکەن ئەجا ئامادەیکەن بۆی کە گرفتان بۆ نەبێت. ئێستا ئەمە شێف یەک دانەی ئەم سێ پارچەی دەرکردووە ئەگەر چەند دانەی کە بێت زیاترە بێت. بەڵێ تاکید هەمووی تیایەتی. دەست خۆش بێت. باش. جا پاک ئەومان لێ دەرکرد و ئەمەشی لێگەینەوانێ. باڵین بۆ ئەم نەوعەی کە ئێمە دروستیەکەین لێگەینەوانێ. ئەمە چ جۆرە ڕۆبیانێکە؟ بۆ لەبەر ئێمە کە پاکیەکەم ئێم لە خەڵاتە. باشە. لەگەڵ نیشاستە، ڕۆنی کونجی، کونجی، soya sauce، شەکر، هێلکە پێویستمانە بێ لەگەڵ breadcrumb سا بڵێن ئەمە وردە سەمونە سەمونی وشکراوەتەوە و کراوە دراوە لە عەسارە بەڵێ. ئەمە بە حازری هەیە بەڵام بە حازریش هەیە ئەتوانی سەمون بکڕی لە ماڵە لەمە بکڕی ئەمە ئاسانترە. ئەمە لەمە بکڕی لە ماڵە وشک بێتەوانی ئینجا بی لە عەسارە. توانی خۆت بەهاراتی بۆ زیاگی خەی بۆ زیاگی بەر. دەمان هەبێت ئەم هەمووە دوای بە خەسار بچێت ئەوە باشتریشە. زۆر باش جا بەیانی کە هاتم شێف ئامادەکردنی کەلوپەلەکان بوو سێرم کرد ڕەشکەی هەڵڕشت ڕەشکە و کونجی تێکەڵ کرد. کونجی بەڵێ. ڕەشکە زۆر زۆر باشە. هەر زۆر. جا دایم کە باسی ڕەشکە ئەکەن ڕێناس کە کاقیومە هات باسی بەها خۆراکی و شتانەیە کرد ئێمە قەرزاری ڕەشکەین یانی ئەمەە بەهایەکی خۆراکی باشی هەیە کە بتوانین ئێمە بەکاری بێنین لە خواردنە سە بەخۆشحاڵیەوە لە نانی تیریە یاخود لە هەندێک خواردنە وایە کەسی وا هەیە بۆ نمونە هەر ئەها ماس و ئەمانە ئێسا هێنێ هەندێک بەڵێ ڕەشکەی تێکەڵەکە با بڵێن گوڵە بە ڕۆژە چیا سید یەک دنیا ئەمانەی تێکەڵە کات و ئەیخوا یەک دنیا سوودیشی هەیە. ئەمە نە سیر زۆر بەکارێنی ڕەشکەش زۆر بەکارێنی شێخ. وەڵایی من ڕەشکە لەو سیرە زۆر نایخۆم ئەوە ئەگەر مانگی جارێ دوو مانگ جارێ با جارێ تۆزە تێکەڵاکەم لەگەڵ شمڵیە. شمڵی. بەڵێ ئەی خۆم ئەی ناو گوتر زۆر نیم بەس سیرەکە سەر زەڕور نیە سەمە سیری تێنەگەی بۆن ساردەیە. ئەبێ بۆی دانێنی یا نا؟ زۆر باش. بەکار بهێنی سیر یان نا؟ ئەبێ سیر بۆ بەکار بێنی. بەکاری بێنە. ئەی کوا سیرەکە و؟ سیرەکە دەوێ دامناوە. لە ترسی سەرکەوتە با بڵێی. نا مشکلەم نییە. بەکاری بێنێ خۆ دوای کە چووە شوێنی خۆی هێنمام داوە. تەڕە پیاز بەکارێنین ئەمڕۆ لە جیاتی پیازی. سەرکۆ شێف زۆربەی خواردنەکانت بە سیر ئەکرێ. نا خەندە پێتم ئەمە ئەگەر وەڵڵاهی سیری تیا نەبێ بۆن ساردەیە. شتێکی کەمە. نا نا بێ تێکەی. جا ئێمە زەنجەبیل تێکەین. سیری تێگەین زۆر باش. بۆن سارد و ڕاستە. تام ناخۆشی دۆزێ و نەمێنێ خواردنە ئاویەکان ئەبێت کۆمەڵ مرتاح کە تۆی خۆی وی مرتاحبی باش. چونکە بۆنی هات نایخۆی. باش. ڕاستە. شێف سەرکۆ پرسیاری کرد وتی ئەمە جۆری تایبەتی هەیە بۆ نمونە گەر چووین بڵێین بۆ تۆستی ڕۆبیان ئەمە ئێمە ئەم جامبۆیە. جۆرەمانە جامبۆ. جامبۆی بچووکمان هەیە جامبۆی گەورەمان هەیە ڕۆبیانی با بڵێی baby شمان هەیە بچووکترە حەجمەکەی تەقریبەن وردە ئەڵێی. وردترە ئەمە نابێ ئەو بۆ نوعی خواردنی تر بەکاری ئەتوانی بۆ زەڵاتە بەکاری بێنی ئەتوانی بۆ داینامایت بەکاری بێنی بە سۆسی داینامات دروستی کەی بەڵام ئەمە ئەتیاد دەتوانی بەم شێوەیە ئەمەی دەرکەی ئەمە توانی ئاوا لێ بکەی بیگەی پەپولەی خۆشی زۆر ناسکە بێ زۆر بە هەستیاریەوە مامەڵەی لەگەڵا بکەی. ئەها ئەوەی کە من بینیمە توێژێکی ڕەقی بەسەرەوەیە شەف ئێستا ئەمەی لێ کراوەتەوە یان ئەو جۆرە ئەمە حازرە لێ کراوەتەوە بەڵێ ئەوە نەوعە گەورەکەیەتی ئەوە جامبۆی گەورەترە ئەڵێ لەمە جامبۆیە بەڵێ تێکڵشتەکەی قاچ و شتەکانیشی پێوەیە ئەوە خۆت لێگەی توانێ ئەتیاری بەس ئەمە پاکراوە تەنها ئەم پیسەی دەرەگەین کە لێرە ئاماژەمان پێیە جا ئەمە ئەتوانی ئەتوانی ئەمە قەڕمش بکەی بیکەیتە هێلکەوە بیکەیتە ئاردەوە بیکەیتە وردە سەمونەوانێ کنتاکی ڕۆبیانێک بەڵێ بەم شێوەیە کلکەی لێ نەکەیتەوە بێ هەر بە بەم دەست. ئا، بە شێوەیەکی جوان دایانی ئەوە جوانترە گەرە ها جا ئەو شێوەی کە تۆ باسەکەی گەورەکان هەندێک دیمەن جامبۆ. جامبۆی گەورە جامبۆی وانە؟ گەورە. شێف بەڵێ. ئا، هەندێک دیمەنە بینی لە لەیتوبە باسی شێفە بەناوبانگەکان دەکات ئەیهێنن بە چەتاڵ و چەقۆکەی دەستی خۆیان شێف کە چۆن بەڵێ. ئەیکەنەوە هەمووی یانی زۆر جار بۆ بۆ نمایشکردنی کۆمەڵێک لەو جوڵانەی دەستی خۆیان ئەنجا بۆ ئامادەکە ئەڵێ فەرموو. وەڵا ئەوەیە ئەو دەستانە بەدە هەر دەست هیچ. بۆ دەستە سەرکۆ. بەڵێ. ئێ شێف گیان. ئێمە وتمان بەم شێوە توانی حازری کەین. هەمووی چەند ئەتوانین دانە بە بێ؟ کوڵاوی حازری کەین بیکوڵێنین و بیکەینە سۆسێکی کاریەوە بیکەینە سۆسێکی تەماتەوانێ ئەمە دەست خۆتە ئێمە ئەمڕۆ بە تۆز حازرەکەین ئەویش ئەوێ بینە خەڵاتە. باش ڕۆبیانەکان ئەیە لە خەڵاتە. بەڵێ. ئەمە بەشی چەند کەسەکە ئا ئەم بڕە یەک کەس دوو کەس؟ وەڵای ڕەمەزانە وەڵای ئەگەر توێ ئەتیادی دانیشی بەشی یەک کەسەکە. ئا یەک کەس بەس چونکە تۆز لەوانەیە ئەستوور دەربچێت کافیە یەک نەفەر ئەستەکەم بۆ یەک نەفەر کافیە بۆ یەک نەفەر بۆ یەک نەفەر. خۆی ئەم خواردنانەش بەخوا بۆ تێربوون نییە. باشە. ڕێک وایە چۆن ڕانەهاتوین لەگەڵیشی ڕێک ئەها چەند بۆ نمونە لەسەر سفرەی بۆ نمونە تورکەکان هەمیشە قاپێک دۆڵمە یا پراخ دانێن وەکو چەرەز ها چۆن خۆمانەی خۆین ئا ئەوە هەمیشە قاپێک دانێن یەکی دوو دەنکە خۆی لەگەڵ خواردنەکە ئێستا ئەمەش وایە. ئەمەش ئەبێت. وەڵا ئەمە ئەمە تۆزێ قورسە چونکە ئەم شێوازی ساڵێ دوای دروستکردنەکەی ناخواردن تۆزێ شیرینیە خورێ. خۆی ماسی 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 ئەڵێن نا ماسی بخۆ ئەنجا بڕۆ بۆ ناخواردن وایە؟ وایە. تۆ لەوانەیە باشتر بی لەم. بە تاکید ئەڵێ چەنە ماسی بخۆ سەعاتی دوای برسیت. بە زانانیشی بە نانەوە پاروو بکەیت و. نە وەڵا وەڵای ماسی بە نانەوە ناخۆی. تا ئێستا ئا ئەمەم تاقی نەکردەوە ماسیش ماسی ئەگەر خۆم ڕاستت چونان پێ خۆم شێف وەڵا. تۆ خۆ شێفی لەوانەیە ئەتەکێتی وانە بزانی بەڵێ. ماسی بە دەست دەخورێت. ئارە وەڵا بە دەست دەخورێ. یانی کۆمەڵێ خواردنێ بەڕاستی. پیتزا بە دەست دەخورێ. ماسی بە دەست دەخورێ. ئا. چەقۆ چەتاڵ و شتانی ناوێت. نایەوێت. بەخوا نایەوێت. ئەوی کە ماسی ئاوات نەکرد تۆزێ بە مەتەوە نەبوو نەیخۆی چێژی نییە بەڕاستی. بە تەئکید. سەر و پێ ڕێ ناچی ئەوە بێ چوارمشقیش بۆی دانیشی. با یەک خۆتۆ بۆ بکەم بۆی لە کامێراکانەوە دەربچێت. ئەمە ئەتوانی کاتە بشی کوڵێنی ئەتوانی هەروا بە بەڵێ ئەتوانی کە پاکت کرد ئەتوانی بیکوڵێنیت دوای سۆسێکی بۆ حازر کەی. باش. سۆسەکە یاخود سۆسی کاری بێ بە کرێم یاخود سۆسی تەماتە بێ. شێف یەک جاری تر بەس پێمان بڵێ چیت پێویستە بۆی کە. ئێمە ڕۆبیانەکەمان پێویستە. باش کە بەم شێوەیە کە پاکمان کرد پێویستە پاک کرێت بۆی ئەو پیسەی نەبێ و ئەو بۆنە دەرنایەت. ناویشی چیە ئەم مۆدێلە؟ ئەمە جامبۆیە. جامبۆی بچووک. جامبۆی بچووک. باشە. نەک زۆر بچووک. ئەتیادیە. زۆر گەورە و زۆر بچووک وەسەتە. باشە. ئەمە خەیە ناو خەڵاتەوانێ. ئەمە قسە خەڵاتەوانێ. باشە. یەک کەوچێک نیشاستی بۆ زیاکەین. بەبێ هیچ شتێک ئاوشتی تێ ناکەی؟ نا نا. باشە. یەک هێلکە. یەک کەوچێک نیشاستە. یەک کەوچێک دوو کەوچک ئەتوانی بۆ وردە سەمونەوەی کە باسمان کرد. باشە. پێویستمان بە سۆیا سۆس لەگەڵ ڕۆنی کونجی. زایدەن تەڕە پیاز. باشە ئەی وتێ شتێکتان بۆ کەم چییە؟ زەنجەبیلیشی تێ ئەکەین لەگەڵ یەک تۆز شەکرە بۆی تامەکەی باڵانس بێتەوانێ. باش. ئەمە وت ئەمەتان بۆ بکەم بۆی چونکە ئەوە دروستەکەین ئەمڕۆ. ئەمەش جا هەیە ئەمە لە دوایی سووریەکەیتەوە ئەیکەیتە فڕن؟ بەڵێ ئەیکەینە زەیتەوانێ سوورە بێتەوانێ. زای چیمان بۆ کە سەحەر؟ با بڕۆین. ناوی تۆستەکە بەڵێ. هەڵەکۆڵی بەتاڵیەکەی. بەم شێوەیە. مانە لا ئەمەیت پێویستە بەڵێ. شێف؟ ئەوەسە ئاماژەی پێ ئەم چی لەکەین. ئەمە هەموو شتەکانمانیان لە خەڵاتە مەزبوط دەرچوو. ئەم تۆستە لە خوارەوە دانین لە بەشی خوارەوە. جام سەرە پارچانە زانی چەند خۆشە. ئێستا مناڵی بیرەکەوێتەوە. زەڵاتەیان ئەکرد خەیاریان پاکرد توێکڵەکەی ناما لەم لەوە پێش زەڵاتەکە قەت توێکڵەکەی خواردبوو. سەرکۆ من ئەها کە مناڵ بووم لە نانەواخانە هەندێک جا ئیتر مناڵە بۆ نموونە قەراخەکە هیوایەتی ئەو من ئەوە بوو ئەو نانە گەرمە قەراخەکەی لێ بکەیتەوە بیخۆی ئیتر هەر نان بە برژاوی ئەهاتەوە چون قەراخەکەی من لەوێ خواردبوو. ئێ شێف گیان بمبورە شێف ئەوەش ئەتوانی هەر وەکو ئەو نانی تۆستە وشکی کەیتەوە وایە؟ بەڵێ بەڵێ ئەتوانی وشکی کەیتەوە و بی لە خەڵاتە. وایە وایە ئەوەش بەدەست خۆتە کە بتەوێ بەهاراتی لێ بەی. باشە ئەمە پارچەیەکمان دانا لە بەشی خوارەوە باشە ئەمەی خەڵاتەکەی کە حازرمان کردبوو بە کەوچکێکین ئەم بەشە توێژێک لەوە بەڵێ کە تەواو بووەوە ئەمە ئین بەسەریە ئەجا دەرەچێت لەمە بچێتە ناو زەیتەوە سوورە بێتەوانێ ئەمەشمان پێویستە بێ بۆ چواردەورەکەی. ئەی نشاستە و شتەکەی کەی لێ ئەیەی؟ ئەوە لەگەڵ یە تێکەڵ یەک. تێکەڵ یەک. ئا لەناو خەڵاتەکە. خوا من بۆ چێشتلێنان نابم ئەزانی شتێکی بۆ زیاکەم ئەوەی ترم لەبیرە چە دوای دێنم سەر قەینا ئەگەر ئەوەشی یا لە خەڵاتە و ئەمە بیچوو لە ئاخیرە تیکە. لە ئاخیرە؟ ئەتوانی. ئەتوانی دروستی کەی. بەس بێ یەکێک لەگەڵ بێ بیری خاتەوە. ئەبێ ڤیدیۆکەی شێف لێ بم بۆ بەردەوام لەگەڵم بێت. ئێ شێف گیان ئێستا کاتە تۆ فەرموو ئیشەکانە بکە. باشە. پێمان خۆشە ئەو هینەمان بۆ بکەیت ئەو تێکەڵ بوونە. بەسەر چاو. خەڵاتەکە لێرە ئامادەیە؟ هەستەکەم هەرچەند دەنگە دەنگ زۆرەکە. وەڵایی لەبەر سەوت ئیش پێ ناکەم. با بچین لای ڕیکلامی یا شتێک ئینجا ئیش پێ بکەم. باشە. کەواتە ئەوەی کە گرنگە ئەوە زۆر گرنگە. لە لەو مارکێتەکانە لە هەر جێگەی کڕین کە هێنامانەوە ماڵەوە ئەم توێژاڵە ڕەشە دەربکەین ئەگەر ویستمان بەم شێوازە و ئەگەر ئامادەمان کرد بەمەی کە شێف ئامادەیەکە هەموو بە شێوازێکی باش هەمووی بۆ چاکەین و ئەم کەل و پەل و پێداویستیانەی کە هەیە بۆی ئامادە بکەین جام سەمونەش و دوایش قەراغەکەشی فڕێمێن وردەکرێت و ئەتوانی شتی کەیت لێ سوودی کەی لە خەڵاتی بەڵێ بەهاراتی بەڵی پاپریکای لێبەی خوێی لێبەی ماجی لێبەی یان بیبەری ڕەشی لێبەی. هیچ شتێک بە زیان ناچێت توانی شتی باشتری لێ دروست کەی وانیە؟ توانی پەنیری پارمەزانی تێکەی ئەو وردە سەمونە بۆی تام زیاتر ببەخشێ. ئەی دەست خۆش ئەی وەڵا دەست خۆش بێ کاتە شێفی تر ئەمە ئەو قۆناغەی ماوە بێ لە خەڵاتە نشاستە و شتەکانی بۆ زیاکەی بەوەی کە دوایی بتوانی بکەیتە توێ نێوان ئەو دوو نان تۆستەوە. خەڵاتەکە با با وردی کەینەوە بۆ بینەر بۆی تێبگا جوانتر. خەڵاتەکە هێنی ئەم ڕۆبیانەی کەیتە ناو. باشە. یەک هێلکەی تێکەین. باشە. سۆیا سۆسی تێکەین با بڵێ یەک کەوچک. ڕۆنی کونجی یەک کەوچک. باشە. ئەتوانی یەک کەوچک نیشاستە بەکاربێنی لەگەڵ یا دوو کەوچک یا یەک کەوچک وردە سەمونەکە بەکاربێنی. لەگەڵ تۆزە شەکر بۆی باڵانس بێت تامەکەی. خوێ. soya sauce مان بەکارهێناوە خوێی بەکار ناهێنین ئەم کات چونکە soya sauce کەمێک سوێری تیایە. ئەی دەستەکان کە خوێ بەکاربێنین سوێ دەرە سوێ دەرەچێ بۆی لەم لاوە شەکرمان بەکارهێنا بۆی باڵانس بێتەوە ئەم دوو تامە. ئەی دەست خۆش. دەستەکانت خۆش. جا جەنابە فەرموو ئیشەکانت بکە دێینەوە لات بزانین ئێمە گەر بناو بەناو بتوانین بێینەوە لات و بۆی بزانین کە خواردنەکە بە چی ئەکات و ئێمەش کۆمەڵە تەوەرمان هەیە گفتوگۆی لەسەر بکەین. ان شاء الله. باش نییە؟ دەستت خۆش بێت. زۆر سپاس. با بڕۆین. بڵاوکردنەوەی ئەم کتێبە دەنگیە جا ئێمە لەگەڵتان بەردەوام ئەبین کاتمان زۆر نەماوە با خێرا بڕۆینە لای شێف ڕەوش بزانین خواردنەکەی بە کوێ گەشتووە تۆزێ بۆن و بەرهەمیشی بەخوا بڵاو کردوتەوە بەڵام پێم وابێ قۆناغە کۆتایەکەی ماوە ئەوەی کە ئەوەی کە خواردنەکەی تێکەڵ کردبوو کردووەتەوە بە کەوچکێک هێنای وتی یادەی بۆنی کەن یەک بۆنی و چێژێکی تایبەتی هەبوو بۆنی سیرکە شێف جارێکی تر سڵاو لێ بێت. نەوەڵا زۆر کەم بۆنی بۆنی هەر ناهات. دەستت خۆش بێت لەشت ساغ بێت. دانەیەکت بۆ ئامادە کردی. دانەیەکم بۆ ئامادە کرد دانەیەکیشمان داناوە بۆ بینەر بۆی فەرموو بۆمان ئامادە کە بۆی کاتەکەمان بەشێ و کات ئەم قاڵبەمان هێناوە باشە ئەم تۆستەمان خستۆتە ناو قاڵبەکەوانێ باشە ڕۆبیانەکەمان کە لە خەڵاتە خستمان ناو ئێرە باش پیشانی بینەران یەیت پێشەوەی ئینەکەی تێکی یانی ئەمە بەرز کەیتەوە نە بەرز نابێتەوە باش بۆی تاکو ئەمە کەپسەکەم جا سەرکۆ ئەمە دانەمان ئاوا دانە باشە. جا ئەمە ئاسان بەری ئەیا؟ بەڵێ بەڵێ ها تۆزە ئەی سەخت ماسۆ سەری کێشەی نابێ. ئەها ئا ئەوە. ئەوە شتێکی کوێ بۆیە قاڵب وەکو خۆی بتخستە سەری ئەو لەوانەیە خۆتانەتان بێت. ئای هەمە بەس نەمێنەوە لەگەڵ خۆم. خۆی ئاخی گرنگە بە شتێک تۆ ئا ئەمە تێپەڕێنیت یەعنی دەبریکەی لە ماڵا هەبێ بۆیە شێف ئاسانکاری بۆ خەڵک کە چاقۆیەکیش بیکات یانی. تەواو ئینجا شێف پیشانی بینەرانی بۆ بینەکەی. ئەم بەم شێوە دەرچ. باش. دەستە خۆش. سایکەی ئینجا ئەمەی گەر ناو کونجی لەگەڵ ڕەشکەکە. ئەی دەستەکانت خۆش بێ. وەڵاهی بۆن و بەرامیشی زۆر خۆشە. دواتر هێنا ناو زەیتەکەوانی. ئا. تۆ زەیتی شاوین لە بەشی سەرەوەی تاکو. ئیتر گەر تا ڕۆنەکەی قرچاوتر بێ باشترە بۆی یەکسەر. لە 160 دەرەجەیا بێ ڕۆنەکەی عەیبی نییە. ئەویش توانی گەرمی پێومان هەیە توانی بیپێوێت. زۆر باشە. شێف هەر بەدەم ئەوەی کە سووری ئەکەیتەوە پێمان ئەڵێیت چی ئەویش جارێکی تر کەرەستەکان ڕۆبیانی ما ناوی چی ڕۆبیانی بوو؟ جامبۆمان پێویستە جامبۆ. بۆ خەڵتەکەی ئەیخەینە ناو عەسارەوانێ پێویستمان بە دوو کەوچک نیشاستە یاخود کەوچکێ نیشاستە ئەبێ وردە سەمون ئەمە بۆ ناو هەر ڕۆبیانەکە یەک سیر لەتێکی بچووک زەنجەبیل soya sauce بەڵێ soya sauce لەگەڵ زەیتی کونجی یەک تۆز شەکریشمان پێویستە بێ کە ئەمە هەمووی تەواو بوو لە خەڵاتەمان نا هێنامان دەروانێ نەختێ تەڕە پیاز ئەژنین وردیەکەین نەگرێ ناوی و بە کەوچەکە تێکەڵاوەکەین و تاو ئەوەی کە کردیشمان تۆستەکە لە ژێرەوە و ئەم تۆزە بە هەمانە بەم قاڵبەی بڕین ئەگەر تۆ ئەمە دەست نەکەوە توانی بە سەری دەبێ یا سۆسێک ئەگەر هەت بێ لە ماڵەوانێ دەبەمان هەیە کوپێک ئەتوانی ئە بەڵام ئیتر ئەوەی قاڵبەکە پارچەی خڕێکیان لە ژێر دانین ڕۆبیانەکەی ناوی ئەجا تۆستەکەی تر پارچەی ترەکەی سەری هێواش هێواش درێ بەڵێ بەڵێ والله زۆر ئاسانە نا لە کوپەکەی منە وتم کوپەکە دەبێ هەر قاڵبەکەی پێوەرگەی قاڵبەکەی ئەمە هەیە لە بازاڕ قاڵب هەیە لە کاتەر قاڵبەکە لە بچووک هەیە تا حەجمێکی گەورەتریش. باشە ئەوە سووری ئەکەینەوە و ئەگەر ڕۆنەکەش جوان قرچا بێ هەر زۆر جوان سووری ئەکاتەوە. هەڵ نەگەڕینەوە. ئێستا جا شێف خۆی ئەمە گرتووە ناوەکەشی سوورە بێتەوە جوان یانی بەڵێ. لەو کاڵیە دەردێ؟ بەڵێ بەڵێ جگە خوین ڕبیان ناسکە کەمترین کاتی پێویستە بۆ سووربوونەوە. ئەه کاتە کەرستەکان یەک تۆزە مایانی تر بازاڕی ئەبێ بە تایبەت بچی ڕۆبیانەکە بکڕی. ئەم دیوەی تەواو سوور و سوور بۆتەوە شێف ئەگەر یەک تۆز دەست و برد کەی بۆی بۆشمان لەت کەی کاتمان زۆر زۆر کەم ماوە. دە سانیەک کاتمان هەیە. دە سانیەک پشتیوان دە سانیەکمان بەنێ. باشە ئەڵێن کەمتر لە دە سانیە. ئێوە تۆزە زیاتر سووری کەنەوە. بەڵێ ئەمان بەڵێ، ویست زیاتر سووری با ئەمن بۆ لابەم. نیشانتانی بە. ما لابەی. باشە. چەقۆکەمان ئاوە تا بەلای دەستی سەر بکەینەوە. دەنگی ئەو قرچقەها دەنگێکی هین هەیە. ئاخر بینەکەی ڕەق بووە. سوڕاوەتەوە. ئەرە چەند چێژ بەخشە. یاخوا دەستت خۆش بێ. ئاوا دەرەچێ. هەتی بۆشمان ئەگەر بڕازێنەرەوە. کەمێک زیاتر سووری کەیتەوە باشتریش. وایە. ئیسە بینەران لە ماڵەوە فریا کەون مەجالیان هەیە ئێوە بە تاقەت سووری کەنەوە. جوانی ڕۆژانە ئامادەیە کامی قاشەکان ئامادەیە. بەس ئەوە نەیکەم تۆ بۆ بەربانگ میخۆی. ناچار مەگەی ئێوارێک بێم بۆ لات. لە خزمەت. دەی با بەیەکەوە شەف نان بخۆین. بەڵام پەیوەندی پێ بکە بزانە خواردنی ئەو ئێوارەیە چییە. ئەمەشمان هەیە وەشمان هەیە. ئەی دەستەکان خۆش ئەمەیان چون بە تاقەت سوور ئەمەیان بوو. زیاتر سوور بوو مەزبووترە با بڵێین وەک لە یەخوا دەستت خۆش بێ زۆر زۆر سپاس سپاس بۆی کە هەموو ئەم خواردنە بە چێژانەمان پێشکەشەکەی دەست خۆش شێف لە خزمەتتانم. خۆشەویستان ئەمڕۆش هاتینە کۆتای پرۆگرامەکەمان بە هیوای ئەوەی سوودمان پێ بەخشی بن ڕۆژووی هەموو لایە قبوڵ بێت هەر لە خۆشیا بن و هیوای تەندروستیەکی باشیش خواتان لەگەڵ. بەخواتان ئەسپێرین هەر شاد بن دەست خۆش بێ شێف گیان.